بینران و بیسرانی موکریان امکاته و همو کاتک تان باش. لستدیوی آژانسی هوالداری موکریان و لشاری سقز گرنگترین هوالکانی روشالاتی کردستان تان پیشکشکین. سرتاش سردیری هوالکان. خوکوژی کوڕێکی گەنج لە پیرانشار. ڕاگواستنی دوو هاوڵاتی دەست بەسەرکراو بۆ گرتووخانەی ناوەندی ورمێ. گیانلەدەستدان و بریندربوونی دوو کرێکار بەهۆی ڕووداوی کار لەسەر دەشت. خۆکوژی کچێکی گەنج لە شاری ئیلام. گەنجێکی پیرانشاری دەسیدایە خۆکوژی. بە پێی راپۆرتی گەیشتوو بە ناوەندی هەواڵی موکریان، ڕۆژی یەکشەمە ڕێکەوتی نۆی جۆزردان، کوڕێکی گەنجی خەڵکی پیرانشار بە ناوی واحید هەوڵی خۆکوژیدا و کۆتایی بە ژیانی خۆی هێنا. شیاوی ئاماژەیە تاکو ئێستا لە هۆکارگەلی خۆکوژی ئەم کوڕەلاوە زانیاریەک بەدەست موکریان نەگەیشتووە. دوو هاوڵاتی کورد بۆ زیندانی ناوەندی ورمێ ڕەوانەکران. بە پێی راپۆرتی گەیشتوو بە موکریان تیڤی، ڕۆژی سێشەمە ڕێکەوتی یازدەی جۆزردان، ساکاری ئاینی و فەرزادی سامانی لە دەستبەسەرکراوانی بە فرانباری ساڵی 99 هەتاوی پاش نزیک پنج مانگ لە دەستبەسەرکرانیان لەلایەن ناوەندە ئەمنیەکانەوە بۆ زیندانی ورمێ ڕاگوێزران. جێی بۆ بیرهێنانەوەیە ڕۆژی سێشەممە ڕێکەوتی 20 بە فرانباری ساڵی 1399 هەتاوی فەرزادی سامانی خەڵکی مەهاباد لە خەوتنگەی زانکۆی خارەزمی لەلایەن هێزە ئەمنیەکانەوە دەستبەسەر و بۆ لێپرسینەوە ڕەوانەی ناوەندە ئەمنیەکان لە ورمێ کرابوو. جێگەی باسە ناوبرا و خوێندکاری قۆناغی ماستەری کۆمەڵناسیە لە زانکۆی ورمێ. هەروەها هەمان ڕۆژ ساکاری ئاینیش خەڵکی مەهاباد لەلایەن هێزە ئەمنیەکانەوە دەستبەسەر و بۆ ورمێ ڕەوانە کرابوو. شیاوی ئاماژەیە ساکاری ئاینی دەرچووی بەشی شارسازی لە زانکۆی ورمێیە. تا کاتی بڵاوبوونەوەی ئەم هەواڵە هیچ زانیاریەکی تەواو لە هۆکار یا هۆکارگەلی دەستبەسەرکرانی ئەم دوو هاوڵاتیە لەبەردەست نییە. دوو کرێکاری بیناسازی لە سەردەشت بوونە قوربانی ڕووداوی کار. بە پێی راپۆرتی گەیشتوو بە هەواڵنێری موکریان لە شاری سەردەشت، ڕۆژی سێشەممە ڕێکەوتی یازدەی جۆزردان، دوو کرێکاری بیناسازی لە سێڕایانی مارەغان بەهۆی بەربوونەوە لە بینایەکی نیوەکارە تووشی ڕووداوی کار بوون و لە ئاکام دایکێکیان گیانی دەدەزا. هەر بە پێم راپۆرتە شوناسی یەکێک لەو کرێکارانە کە لەو ڕووداوەدا گیانی دەدەزاوە ئەبوبەکری ئیسماعیلزادە ڕاگەیەندراوە. هاوڵاتیەک لە ئیلام دەسیدایە خۆکوژی. بە پێی راپۆرتی سەرچاوە فەرمیەکان ڕۆژی دووشەممە ڕێکەوتی دەی جۆزردان کچێکی تازە لاو لە شاری ئیلام هەوڵی خۆکوژیدا و کۆتایی بە ژیانی خۆی هێنا. جێگەی باسە ئەم کچە تازە لاوە لە نهۆمی پەنجی ماڵی خۆیانەوە خۆی بەرداوەتەوە و هەوڵی خۆکوژیداوە. بەردەوام بۆ هەواڵی نوێ و زانیاری زیاتر بینەر و بیسەری موکریان بن. سپاس کە تا ئێستا لەگەڵمان بوون.